هفتی کوردستان تسلیم بەغدادا بکرێ، بەڵام بە مەرجێک بەغدادا شەمو شایستە دارایەکانی هەرێمی کوردستان بنێریت. دوای کۆبوونەوەی شاندی دانوستانکاری هەرێم و بەغدا لەگەڵ پەرلەمان، وەزیری پلاندانان ڕایگەیان ئامادەن دۆسێی نەوت ڕادەستی بەغدا بکەن. دەشڵێت چاوەڕوانی وەڵامی عادل عەبدولمەهدین بۆ خەرجکردنی مووچە. میدیەکانی عێراق بەڵگەنامەیەکیان بڵاوکردەوە کە بە فەرمانی عادل عەبدولمەهدی مووچەی هەرێم ڕاگیراوە و کۆمپانیای سۆمۆش ڕایگەیاند هەرێم ئەم ساڵ ڕۆژانە 250 هزار بەرمیل نەوتی ڕادەست نەکردوون. سەرۆکی فراکسیۆنی نەوەی نوێ ڕایگەیاند کاتی ئەوەیە حکومەتێکی تەکنۆکراتی بێلایەن لە هەرێمی کوردستان لە دەرەوەی پارتی و یەکێتی دروست بکرێت. داواکارم هەموو لایەنێکی پەیوەندیدار بێتە سەرخەت بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە. لا قەزاکانی کەلار و پێنجوێن بەشێک لە پزیشکان و کارمەندانی تەندروستی بەهۆی دواکەوتنی مووچەکانیان ئەوەمانیان گرتوو شوێنی کارەکانیان بەجێهێشت. لە هەرێمی کوردستان بڕی سەرفیترا بۆ هەر کەسێک بە 2500 دینار دیاری کرا. بامەرجیش ڕێگە پێدراوە توشبووانی کۆرۆنا بە ڕۆژوونە بوو. وەزارەتی تەندروستی ڕایگەیاند پیاوێکی تەمەن 75 ساڵ لە دهۆک تووشی کۆرۆنا بووە و لە ئێستاشدا تەنها 21 تووش بووی ڤایرۆسەکە لە نەخۆشخانەکاندا ماونەتەوە. This is NRT News. سڵاوتان لێ بێت و شەوتان باش لەگەڵ هاوکارم چیامەجی، هەواڵەکانتان پێشکەش دەکەم. دەستخۆش، سڵاوتان لێ بێت. نزیکەی دوو مانگە حکومەتی هەرێم مووچەی نەداوە و شاندی دانوستانکاری هەرێمیش لەگەڵ بەغدا گەڕانەوە هەرێم و سەرۆکی شاندەکەش ڕایگەیاند لەسەر دواکەوتنی مووچەی فەرمانبەران نووسراویان کردووە بۆ حکومەتی عێراق و چاوەڕوانی وەڵامن بەم نزیکانە. سەرۆکی فراکسیۆنی نەوەی نوێش دەڵێت ئێستا هەرێمی کوردستان پێویستی بە حکومەتێکی تەکنۆکراتە کە وەزیرەکانی لە کەسانی بێلایەن و پێکهاتە بن وا دەستی پارتی و یەکێتی تێدا نەبێت. وتیشی ئەگەر مووچە زیاتر دوا بکەوێت هاوڵاتیان دەست بە خۆپیشاندانی سەرتاسەری دەکەن. دوای سێ ڕۆژمانەوەیان لە بەغداد شاندی دانوستانکاری هەرێمی کوردستان گەڕایەوە هەرێم و سەرۆکایەتی پەرلەمانیش بانگیشتی شاندەکەی کرد بۆ گفتوگۆکردن لەسەر دانوستانەکان و ڕێکەوتنەکانیان لەگەڵ بەغداد. لەناو بینەی پەرلەمانی کوردستان سەرۆکایەتی پەرلەمان و سەرۆکی فراکسیۆنەکان و شاندی دانوستانکاری هەرێم کۆبوونەوە و کێشەکانی نێوان هەولێر و بەغدا و مووچەی فەرمانبەران و داهاتی هەرێم گفتوگۆی لەسەر کرا. سەرۆکی شاندی دانوستانکاریش لە کۆنفرانسێکی ڕۆژنامەنووسیدا ڕایگەیاند لەسەر دواکەوتنی مووچەی فەرمانبەران نووسراویان کردووە بۆ حکومەتی عێراق و چاوەڕوانی وەڵام لەم نزیکانە. لە دوای چەندین کۆبوونەوەی گرنگ و حساس ئێمە توانیمان بگەینە سیغەیە کە لە ئەمانەی هامەی مەجلیسی وزرای عێراقەوە مذکرێک بەرزکرێتەوە بۆ ڕئیسی وزرا بۆ ئەوەی بڕیاری ئیتلاقی بودجێی کوردستان ببن. ئەو نووسراوەمان چۆتە پێشەوە ڕۆژی پێنجشەمە گەیشتە ڕئیسی وزرا. ئومێدمان وایە لەم بەم نزیکانە جوابەکەی وەرگرینەوە. وەزیری پلاندانانیش کە ئەوکات ئەندامی شاندی دانوستانکارە و لا کۆبوونەوەکان بەشدار بووە لەسەر ڕادەستکردنی نەوت بە بەغداد ڕایگەیاند ئەوان لە ساڵی ڕابردووەوە نیاسپاچی خۆیان بۆ بەغداد دەربڕیوە بە ڕادەستکردنی نەوت. ئەمە لە مانگی دوازدەی 2019 لە ئیتفاقەکەی کە تەزبیتمان کردیە لە قانونی موازنەی 2020 تەواوی ئیستعدادی هەرێمی کوردستانمان نیشاندایە کە نەفتی کوردستان تەسلیم بەغدا بکرێ، بەڵام بە مەرجێک بەغدا شەمو شایستە دارایەکانی هەرێمی کوردستان بنێریتن. و ئەو ئیستعدادەمان لە دوا دانیشتنیشمان دوا کۆبوونەوەمان لەگەر لایانی عێراقی کە دیسان تاکیدمان کردەوە کە مەلەفی نەفت بەتەواوی نەک تەنها 250 هەموو مەلەفی نەفت تەسلیم بەغدا بکەین، بەڵام بەغداش ئیلتزام بە هەموو شایستە دارایەکان و ئیستحقاقاتی شەریکات بگاتن. پەرلەمانی کوردستان بۆ ئاگاداربوون لە گۆڕانکاریەکانی نێوان هەولێر و بەغدا بۆ دووەم جارە لەگەڵ شاندی دانوستانکار کۆ دەبێتەوە. جێگری سەرۆکی پەرلەمانیش ڕایگەیاند مەبەستیانە لە گۆڕانکاریەکان و ڕێکەوتنەکان ئاگادار بن. سوپاسیانەکەین و سوپاسی حکومەتی هەرێمی کوردستانەکەین کە لە چوارچێوەی ئەو توانە دارایی و ئیدارەی مەحدودانەی کە یەتی توانیەتی زۆر سەرکەوتوانە ڕوبەڕووی پەتاوی قەیرانی تەندروستی کۆرۆنا ببێتەوە و ئێمە پشتیوانی گرتنەبەری سیاسەتی لێکتێگەیشتن و گەشتنە ڕێکەوتنی لەگەڵ حکومەتی عێراق و ئەوان ئەو ڕوونکردنەوانەی کە بۆ ئێمەیان پێشکەش کردووە دووبارە پشتیوانیان لێ یەکەین.
فراکسیون اپوزیسیونەکانی پارلمانیش رایان گیان شاندەکە هیچی نویان پێ نەبووە و تەنها وتویان چاوەڕوانی بەغدادین بۆ چارەسەرکردنی کێشەکان. سەرۆکی فراکسیۆنی نەوەی نوێش دەڵێت ئێستا هەریەم پێویستی بە حکومەتێکی تەکنۆکراتە کە وەزیرەکانی لاکەسانی بێلایەن پێگات بێ و دەستی پارتی و یەکێتی تێدا نەبێ، وتیشی یەگەر موچە زیاتر دوا بکەوێت هاوڵاتیان دەست بە خۆپیشاندانی سەرتاسەری دەکەن بۆ داواکاری مافەکانیان. ئێستا حلەکە ئەوەیە چارەسەر ئەوەی حکومەتێکی تەکنۆکراتی بێلایەن دروست بکرێ کە پارتی و یەکێتی دەستیان تیانە بێ، چونکە حکومەت و حکومڕانی 29 ساڵی پارتی و یەکێتی شکستی هێناوە و بێت کۆمەڵێک وەزیری دەستپاکی بێلایەن وەزارەتەکانی ناوخۆ و دارایی و نەوت و پێشمەرگە بەڕێوە بەرن و وەزارەتەکانی تریش بەڕێوە بەرن و خەڵکی هەرێمی کوردستان لەم مەقزەق و ناڕەحەتیە بێنەدەرەوە و چی تر چارەنووسی خەڵک و قوت و بژەوی خەڵک بەم شێوازە یاری پێوە نەکرێ و خەڵک لە گوزەرانی خراپانە بێ کە مانگی پێنجە بە زمانی بەڕۆژەوە خەڵک موچەی مانگی یەکی 2020 وەرنەگرتووە. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵیش لە پەرلەمانی کوردستان ڕایگەیاند بە وتەی شاندی دانوستانکاری هەرێم لەگەڵ بەغدا ئەوەی لی تێگەشتوون حکومەتی عێراق نایەوێت بەشە بودجێ هەرێم بنێرێت. ئەوەی ئێمە لێیان تێگەیشتین حکومەتی عێراقی دیارە لەم قوناغەدا بەنیازنی ئەو بەشە بودجێی هەرێمی کوردستان بنێرێ و خۆشیان ئەو وەفدێکە ئێستا بۆ ئێمەیان باس کرد گەشتبین نین لەوەی کە ئەو 453 ملیارەی کە وەکو بەشە بودجێی هەرێمی کوردستان عێراق دەینار بینێرێ. سەرۆکی فراکسیۆنی یەکگرتووش ئاماژەی بەوە کرد ئەو هەڵانەی حکومەتی هەرێم لە ڕابردوو کردوێتی لە ناشەفافی و گەندەڵی هاوڵاتیانی هەرێم باجەکەی دەدەن. گرنگە هەرێمی کوردستان بە زووترین کار لەگەڵ بەغدا ڕێبکەیە کە شایستە دارایەکانیشی وەرگرێ و نەوتەکەی ڕادەستی بەغدا بکاوە دەرەنجام ئەو موچەیە زەمانەت بکرێتەوە و ئەو هەڵانەی کە لە قۆناغی ڕابردووە هەرێمی کوردستان کردوێتی کە بڕێکی زۆری پەیوەندی بە ناشەفافیەت و بە گەندەڵەکانەوە هەیە خەڵکی هەرێمی کوردستان باجەکەی نەدا. هەرێم و بەغدا تا ئێستا چەند جار کۆبوونەوەیان ئەنجامدا و نەگەشتوون بە ڕێکەوتن و لە ئێستاشدا بۆ ڕێکەوتنی نوێ و نادنی بودجە حکومەتی هەرێم چاوەڕوانی وەڵامی بەغدادە و دیاریش نییە وەڵامەکەیان بە ئەرێنی دەبێ و موچە دەنێرن یان ناینێرن. هێرش قادرێن ئارتی هەولێر. بەشێک لە میدیاکانی عێراق.